بو جنابت لراسيا او اماراني امرو بلاو كراوتو و اماركاني بيشوش بيمان لك كاروباري روشنامه نوسي و روش روشنامه گري له هريم كرسان له دوخي كي باش دانيه جگلوي كا يما شادي اوين مثلا لسالي 2008 تا استا نزيكي با 2000 پیشل کاری برامبر به روزنامه نوسان و میدیا کاران کرا و بلام بو معلومات جناب یکز لم هیزا امنیانه و هیزا کانی پولیس لان حکومت وزارت نا خو سزا ندرا و لپچینی لکرا و ما فی یک روزنامه نوز لم 2000 پیشل کاری نگرند را تو بو میدیا کاران لبرو به نظر من ام امار و راپورتان بلاونه و ناتوانی هیز لمعانات و کی شو گرفتکان روزنامه نوسان چاره سر کا تنها رقم کان زیاد ده به و تنها پیش الکاری کان بر دوام بی اما پیوندی به ارقام و راپورت و داتا کان و اندی تریشی که پیوندی به روش روزنامه‌گری و له هریم کوردستان ابي بلین که بداخه و روش روزنامه‌گری له هریم کوردستان بارودخه کی خرابه لبر اوی پیش هموشت یک به بلم که کاروبار روزنامه‌نوسی یا کاری میدیا له هریم کوردستان به پیشنه ناسندرا و اما وای کردو که له هریم کوردستان سن زیکی 15000 روزنامه‌نوس تا 20000 روزنامه‌نوس هبه و خوان پی کاراکتری نو میدیا به کله لحالته که اما جمعاره کی زور زور بو هریم کوردستان ولا همان کاته نبونی یا سای جیاواز جیاواز سبارت با سوسیال میدیا سبارت با میدیای بیسرا و بیندرا و اما نه هیچ کامی یعنی یاسای که یعنی تنها و یاسای که یاسای جمعاره 35 ایش رو زورتر با میدیای نسره با میدیای چاپ کراوه که باو همو آلگوری که لمیدیا و سوسیال میدیا و تکنولوژیا روی داوه ام یاسایانه نتوانه در قطعی ام کشو گرفتانه ببویه بردوخی روشنامه نوسی لحریمی کردستان اوه دیو پروفیشنال یکی اوه للاین هیز امنیکانه و روبروی ام کشو گرفتانه بیتوه و دیو پیشه یکشی به نظری من یا دیو قانون یکشی اوه یک فوزایک دروز بوا لناو میدیای کردیا که براسی نتوانی پی بلی اما میدیای که پروفیشنالا میدیای که با ایتیکا میدیای که اتوانی پشتی پی بستی بزانیاری و البته ما بستم زوری نیتی اگر نه میدیای باشی شه و روزنامه نوسی باشی شه بلان بداخل و که پی بلیم هیوادار موانه به بلاموات تصور کنم بر روشی میدیا لحریمی کردستان بم حالی استایه و بلی پی نگیره برای خرابتریش بچه بله بین سر جواز کن آیا امریکان لنوان سالی 2021 و 2020 به چه شوازه که برز انور آیا زیاد یان کردو یا خود کم یان کردو؟ لراستی ام امرانه تقریبا شش مانگ جار یک سالانه زور لیک و نزیکن و بردوام دوباره ابنه و بردوام مثلا روشنامه نوز دجگیر اکره که بپی یاسانه به دزگیر بکره روشنامه نوز لیه دریه سوکایتی پی اکره رگری لیه اکره به نظری من قسکوه که همو سالك ام راپورتانا و ام آمارانا بشيوك لشيوكان بردوام بن و تنها لدو حالتا زور زياد دكا آماركاني پیش الكاري حالتي شان پیوندی با پروسي حلب جاردن و دنگدان و هي حالتي كتري شان پیوندی با خوبشاندان و خونشاندانکاني سر شقام و هي لم دو حالتا پیش الكاري كان زور تره بله برو روشنامنو زور تره اسنا نو شقام بلام بداخل قصه که لسر جمعاری داتا و رقم مکان نیه اونده لسر اوه که چون ریگری بکری لما و چون کاروباری میدیا ریگ بخرید بله که بپیم لی کم جاری پیشلکاری لسال رابردو و تا سال 2021 زیادی کردو و آیا کن اوانی پیشلکاری برامبر با روزنامه نسانده کن؟ لراستی همو جوره کانی تیایه یعنی دستگیر کردن لیدان بچه ای بد لسال 2021 بله دستگیر کردن و دوای اولی دان ریگری کردن و پین دانی زنیاری اما نه امسال زودتر بود بلام لراستی اوانی که بر پرسن لم کارانه پیوندیم به دستگاه امنی کانه وی وصل کیم نیو به تعبتی لگل پلیس و پلیسی چالاک مدنی کانو اما نه روبرو بناوی زوت رودا بو معلوماتی جناب من لی خالینوی کم کردو دراسی کم کردو پیشتر لسروی او روزنامه نوسانی که مثلا زورتر رو برو بنو لگل کام هیزا بپیلی کولینوکی من زورتر بداخل لگل هیزانه که
ئەدرسەکانیان دیار نییە، یعنی مثلا ئاسایش نییە، پۆلیس نییە، پۆلیس چالاکە مەدەنیەکانیان نییە. جلێکی لەبەرە و ئەمانە زۆرتر هێرشیان کردووە سەر ڕۆژنامەنووسان پەلاماریان داون لیان داون کە بە پێی یاسا مەفروزە ئەو هێزانی کە دێنە سەر شەقام بۆ خۆپیشاندانە بۆ ڕێگریە لە خۆپیشاندانەیە بۆ ڕووبۆ ڕووبوونەوەی لەگەڵ ڕۆژنامەنووسانیش تووشی کێشا بن ئەبێ ئەدرسیان دیار بێ و مەعلوم بێ ئەمانە سەر بەچێ دەکەن. من کاتی خۆی مەشم لەگەڵ وەزارەتی ناوخۆش باس کردووە کە ئەوان ئەیانوو دەبێ ئەم کەسە دیاری بکرێ. ئەخر تۆ مەسەلەن وەختێک لە خۆپیشاندانێکە 200-300 پۆلیس لەسەر جادەیە و ئەدرێسێک نییە لەسەر جلوبرگەکەی، مەسەن چۆن نتوانی ئەمە دەست نیشانکەی؟ بۆ قسەکە ئەمە بەڕاستی حیجەیەکی معقول نییە، بەڵکو پێویستی بەوەی خۆ ئەم ڕۆژنامە نووسانەی کە ناویان هاتووە کە لێیان درا و ئەم کەناڵی کە ئاسووتێنرێ ئەم کەناڵی سوکایەتی پێیەکرێ خۆمانە مەعلومە بۆچی مەسەن خۆ پێویستی باین نییە. بەڵام لە حاڵدا مەسەلەن حکوومەت ناتوانێت لە ماوەی ئەم 14 ساڵەیە کە لیژنەی داکۆچی دروست کراوە و ئەو راپۆرتانەمان بڵاو کردوتەوە ناتوانێت بڵێ یەک پۆلیسم سزا داوە لەسەر ئەو 2000 حاڵەت و پێشێلکاری کە بەرامبەر ڕۆژنامەنووسان کراوە. بەڵێ، باشە بەڕێز ئەنوەر، پێمان بڵێ کە ئایا ڕێکنەخستنەوەی هێزە ئەمنیەکان هیچ پەیوەندییەکی بە زیادکردنی پێشێلکاری بەرامبەر با ڕۆژنامەنووسانەوە هەیە؟ لە ڕاستیە خۆی ئەمە نابێ ڕووبدا، یعنی ئەم پێشێلکاریانە نابێ ڕووبدا. بۆچی؟ مەسەلەن ڕۆژنامەنووسێکی پرۆفیشنال کاتێتە ناو خۆپیشاندانێک بۆ ڕووماڵکردنی ڕووداوەکانە و بۆ گواستنەوەی زانیاریەکانە. من تێناگەم بۆچی لێ دەی، بۆچی سوکایەتی پێکەی و بۆچی دەستگیریەکەی. ئەمە یەک. دووهەم، من پێم وایە ڕۆژنامەنووس بەدەر نییە لەوەی کە ڕوبەڕووی یاسا بکرێتەوە، بەڵام شێوازی قانونی هەیە. مەسەلەن ئەکرێ لە ڕێگای دادگاوە نووسراوێک دێ بۆ سندیکا و ئەم ڕۆژنامەنووسەکە ئاگادارەکرێ ئەم ڕۆژنامەنووسە بڕواتە دادگا. خۆ ئێمە لێیمان لەوە نییە، لاریمان لەوە نییە. بەڵام قسەکە وەیە تۆ بە پێی یاسا نابێ دەستگیری بکەی و نابێ پێنجشەممان بیگری و جومعە و شەممە لە زیندان نابێ بە بیانیەوەی دەوام نییە. ئەمە جۆرێکە بەس ئەمە بەڕاستی ئەمە مەترسیدارە. و دوای ئەوە لێدانی ڕۆژنامەنووسێک هۆکارەکەی چییە؟ مەسەن بۆچی لێدەی و بۆچی کامێراکەی هێشکێنی و بۆچی سوکایەتی پێیەکەی؟ ئەمانە پێم وایە سلکی ئەمنی دامودەستگا ئەمنیەکان و پۆلیس بەڕێی من ئەم بەڕێزانە پێویستیان بە خول و ڕاهێنان هەیە چۆن مامەڵە بکەن لەگەڵ خۆپیشاندەر و چۆن مامەڵە بکەن لەگەڵ ڕۆژنامەنووس. و دوای جاریش ئەبێ ئەو بڵێن کە مەسەلەن دەستگا ئەمنیەکان ئەبێش دووش لێک جیاکەنەوە ڕۆژنامەنووس یەکسان نییە بە خۆپیشاندەر و ڕۆژنامەنووس یەکسان نییە بە جیهەتە سیاسیەکەی، بە حیزبە سیاسیەکەی. یعنی زۆر جار ملیۆنانی سیاسیەکان قلە بکرێتەوە بەسەر ڕۆژنامەنووسە یا بە جۆرێکی تر مەسەلەن ڕوبەڕوو ڕۆژنامەنووسەکە بێتەوە لە بەرەوەی پێی وایە ئەمە خۆپیشاندەرە، یان مەسەلەن تەعبیر لە حیزبی سیاسیەکە، تەعبیر لە کاتێکە ئەمە وا نییە. وەختی ڕۆژنامەنووس دەچێتە ناو ئەم کۆبوونەوە جەماوەییەوە، مانای ئەوە نییە کە یەکسانە بە خۆپیشاندەرێکی ئەتراز و نارەزایەتی هەیە لەسەر شەکان. ئەمانە بەشێکن لە بەردەستکردنەوەی ئازادیەکان و بەشێکن لە تێنەگەشتن لە کاری پرۆفشنالی ڕۆژنامەنووسی. و ئێمە ناژڵێن هیچ ڕۆژنامەنووسێک مەعسوم نییە لە هەڵە، یا با بڵێم هەڵە نەکراوە. ئەوەش ڕووی داوە. بەڵام ئێمە شاهێدی ئەوەی بەشێکی زۆری ئەم پێشێلکاریانە بەرامبەر بە ڕۆژنامەنووسی پرۆفشنال بەرامبەر بە کەناڵی مەعتەبەر کراوە و ڕەنگە بەشێک لە هۆکارەکانیشی لە پشتیەوە هۆکاری سیاسی بوو بێ کەناڵە قسەی کردووە، ڕۆژنامەنووسی قسەی کردووە، وتارێکی نووسیوە. یانی وتارە نووسی ڕەخنەتیایە جیهەتێک بۆی هەیە سکاڵا بکە لە دادگا و ئەم ڕۆژنامەنووسە مەسەلەن سزا ئەدرێ بە پێی یاسای ژمارە 35 ساڵی 2007، نەک زیندانی بکرێ لەسەر کۆمێنتێک یا لەسەر بابەتێکی جیاواز. بۆیە ئەم ڕووداوانەی کە ڕوودا ئەم پێشێلکاری و گرفت و هەکێشانەی هەیە، گرفتەکەی ئەوەیە کە بە نظەری من پێویستی بە یاسایەکی باش، پێویستی بە پیاچونەوەیە و ڕێزگرتن لەم پیشەیە. گرفتی گەورەی کاری ڕۆژنامەنووسی لە هەرێمی کوردستان ئەوەیە کە ئەم کارە بە پیشە بۆ بە حرفەی نەناسێنراوە، بە پیشەی سیر نەکراوە. ئەمە گرفتە گەورەکەیە. کەواتە ئەوەی پێیوەست بێت بە مافی امتیازاتی ڕۆژنامەنووسانەوە چیتان کردووە ئێوە کوسەندیکا بە تایبەت لە پێدانی زەوی؟ لە ڕاستیە سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان لە دەورەی ڕابردوو لە دوو دەورەی ڕابردووی سەردەمی بەڕێز کاک فەراد ئاونی و خالی خۆش بوو کام سەفا ساڵە کەریم لەم بارەیەوە زۆر جهود کراوە و توانم بڵێم زیاتر لە تا 2000 ڕۆژنامەنووس سودمەند بوون لە زەوی لە هەموو کەناڵە جۆرا و جۆرەکانی هەرێمی کوردستان. و ئێستا دوایین لیستی دابەشکردنی زەوی لای جەنابی سەرۆکی حکومەتە کە هیوادارم مەسەلەن ئۆکەی لەسەر بکا و موافقەتی لەسەر بکا و دوا جاریش مەسەلەن
جنابی کاقبات وەکو جێگری سەرۆکی حکومەت مەسەلەن پشتیوانی باشە سەبارەت بە خانەنشینی ڕۆژنامە نووسان چی هەنگاوێکتان ناوە وەک سەندیکای ڕۆژنامە نووسان لە ڕاستیا خۆی ئەم یاسایە هەیە ئەم یاسایە هەیە بەڵام تەفعیل نییە و بەداخەوە پەرلەمان لە خودی پێشوو کە داوامان کردبوو دەنگی پێ باوە چاکسازی تیا بکرێ یعنی موچە بە پێی یاسای کاری ڕۆژنامە نووسی ڕۆژنامە نووس هەمان مافی فەرمانبەری دەوڵەتی هەیە وە لە یاسای سندوقی خانەنشینی هەم تەمەنی دیاری کردووە وەکو فەرمانبەرێک و هەم خزمەت کە ئەگەر 20 ساڵ خزمەتی هەبێ ئەبێ بە موچەیەک تەقاعد بکرێ خانەنشین بکرێ کە یەکسان بێ بە موچەی فەرمانبەرێک کە لە دامودەستگایەکی دەوڵەت تا 20 ساڵ خزمەتی هەیە یان هەمان تەمەنی هەیە بەداخەوە کە ئەوە چەند دەورێ پەرلەمان نە یاساکەی تەعدیل کردووە و نە حکومەت پاری خستووەتە ئەم سندوقەوە کە ئێستا لێرە بەدواوە هیوادارین کە پەرلەمان یاساکە تەعدیل کا و موچەی ڕۆژنامە نووسی خانەنشین کراوە بەپێی تەمەن و بەپێی خزمەتی ساڵانەی یەکسان بێ بە مافی فەرمانبەری دەوڵەت ئەنوەر حوسێن جێگری نەقیبی سەندیکای ڕۆژنامە نووسان زۆر سوپاس بۆ